نبوونی ئاوی گرم و گەرمکەرەوە و نەبوونی خزمەتگوزاریەکان بووەتە خەمی گەورەی قوتابیانی بەشەناوخۆیی زانکۆی سلێمانی. قوتابیان بە جۆرێک تینیان بۆ هاتووە پەنا بۆ خۆپیشاندان و ڕێگەگرتن دەبن و بەرپرسانی زانکۆش چەند ساڵێکە نەیانتوانیوە گرفتی خزمەتگوزاریە سەرەتاییەکانی بەشەناخۆیەکانیان چارەسەر بکەن. ئێمە ئەو داواکارانە ئێمە داواکاری ئێستامانیە داواکاری چوار ساڵی ڕابردوومانە تا ئێستا لە سەرەتایەترین خزمەتگوزاریەکان بێبەشین. ئێمە بۆ هەر ژوورێک 125 هەزار مانی وەرگیراوە کە تا ئێستا هەر ژوورێک 5-6 نەفەری تێدایە کە ژووری وا هەیە 150 هەزاری لێ وەرگیراوە. ئێمە تا ئێستا ئاوی گەرممان نییە، هەتا ئێستا تەلەبەمان هەیە باوەڕت بی یەک هەفتەی خۆی نەشردووە چونکە ئاو نەبووە خۆی تێبشۆین. ئێستا لە بری قەمسەڵاهانی خوێندکاری ئەبێت هەفتەی دوو هەفتەی دێر بەتانێ بەر بە خۆیان سەعی بکات. ئێمە ناڵێن، ئێمە ئەڵێن ویلاکانتان کە لە شوێنەکردان دو واز لەوە هێنین، واز لە نەوت هێنین، واز لە داهاتی گەلە هێنین، وازیش لە پارەکان هێنین بۆ خۆتان، تەنها مافی سەرەتایی خۆمان بنەوە. وی گەرم نییە خوێندکار بە چی خۆیشوە؟ وەڵڵا من خۆم شەخسی خۆم دوو ساڵە بە مەنجەڵ ئاو گەرمەکەم. وەڵڵاهی وەڵڵاهی حەمامەکە دوو مەتر نازانم مەنجەڵ لێرە دانێ مەنجەڵ لێم خۆم ئەوەکەم بەس ئێم نازانم لە کوێ خۆم شۆ ئەگەر تین مام بۆ نیە یەک مانگە لێرینە باشە، هەفتێک خۆ مانگر، دووی خۆ مانگر، سێی خۆ مانگر. ئەگەر ئەو مانگە خۆ بگرین دەڵێن هەر ڕادێن مانگێش کەش دووی کە سێی کە نابێشە ئەوە ئی کێشەی چوار ساڵیشە کە هەموو ساڵە بەردەوامە دەبێت خۆ پێشاندام کە ئینجا چارە دەکرد. هەر قوتابیەک لە کاتی وەرگرتنی بەشەناوخۆییدا 25 هەزار دیناری لێ وەرگیراوە و ساڵی پار 100 هەزار دینار. بەڵام بەوتەی قوتابیان نازانرێت ئەو پارەیە چی لێ هاتووە و لە چیدا سەرف کراوە. لەگەڵەوەشدا وەزارەتی دارایی بڕەبوجێکی بۆ خزمەتگوزاری بەشەناوخۆیی زانکۆی سلێمانی دابین کردووە. خۆپیشاندانیش بووەتە فشاری هەموو ساڵێکی قوتابیانی بەشەناوخۆیی زانکۆی سلێمانی تا بەرپرسانی زانکۆ ناچار بن خزمەتگوزاریان بۆ دابین بکەن. هەر ژوورە و 5 نەفەرە، هەر نەفەرێک 25 هەزاری داوە، کەواتە 125 هەزارە، کەواتە 125 هەزاری داوە هەر ژوورێک لە داخلیەکان. بۆچی داوتان ئەم پارەی؟ وەڵای کەس نازانێ بۆچیە، کەس نازانێ بۆچی دراوە ئەو 25 هەزارە. خزمەتگوزاریەکە تەنە نەبوونی ئاوی گەرمە؟ نەک ئاوی گەرم، تەنانەت کارگوزار و هیچ شتێک نیە لە داخلیەکان، هەمووی پیس و بۆگەنە. هەر بەخۆ تەلەبەکان بخۆیان پاکیچیەکانەوە. خۆشمە نازانین هیچ خزمەتگوزارێک لە داخلیەکانە نەکراوە، پاکەرۆ هێشتا ناتوە، ئاوی گەرم هێشتا هیچ نییە، هەموو خوێندکارەکان لە داخلی هەموو تووشی نەخۆشی بۆم سەرمایە. یەکەم ساڵی 100 هەزار نێستنی کە پارەیەکی خەیاڵی بووکە پرسیارمان لێکردن کوا پارەکە. خۆشیان هانوێ مە نازانی چی لێهاتوو. نەپرسم پاری تەندەری ئەو کافتریانە چی لێهاتوو؟ 50 کافتریای تیایە لەوەشە 100 دەفتەر بەس داهاتێوێت، دایانە بە تەندەر، دایانە بە کۆمپانیەکان پارەکەی خوراوە، دەبا تەندەرە دانێن بۆ بیدیەکان پاکەرەوەیشی بۆ دانێن. حیز نەبێ بە یەک کافتریای بۆ دانێن بەس بەش یەکە 200 کاف بەس کافتریای ناوەند داهاتەکەی لەوەشە 20 دەفتەر بێت، یە دوو دەفتەری دانێن بۆ پاکردنەوەکانی. ئەم ساڵ 25 هەزار دیناری لێوەرگیراوە، ئێستا حسابمان نەکرد، یعنی داهاتی بەس بەشەناوخۆکانی کوڕانە کوچان 44 دەفتەر و 500 هەزارە. کاچی ئاوی گەرمان نییە. چراوەی وەزارەتی دارایی بڵاوکردە پارێزگای سلێمانی بڵاوکردە مانگانە بڕی 85 ملیۆن بۆ داخلەکان دابەش کراوە و ئەم مانگی گشتواوی هەتای دابین کراوە، خەرج کراوە وەزارەتی دارایی، ڕەزامەندی لەسەری نووسراوەکەش بڵاو کراوەتەوە. بەڵام هەتاکو ئێستاش دیارنی ئەو پارەیە چی لێ دێت؟ 20 ملیۆنی بۆ بەشەناوخۆییەکان، بۆ چاکردنی مەسعەت و خزمەتگوزارەکان، ئەوش بۆ کارمەندەکانە. بەڵام هەتاکو ئێستا هیچێک لەو ڕەپارەیە دیار نی. گەرچی بەرپرسانی زانکۆ ڕێگەیان نەدا پەیام دیمەنی ناو بەشەناخۆیەکان بگوازێتەوە، بەڵام بە پێی ئەو وێنانەی قوتابیان بۆ پەیامیان ناردووە پیس و پۆخلی ناو بەشەناخۆیەکان بەهۆی نەبوونی کارگوزار و نەبوونی خزمەتگوزاریەکان مەترسی جددی بۆ تەندروستی قوتابیان دروست کردووە. خۆپیشاندان و ڕێگەگرتنی قوتابیانی بەشەناوخۆیی لە کاتێکدا بووە پێشتر بەرپرسانی زانکۆ لەو گرفتانە ئاگادار کراونەتەوە. بەڵام سەرەڕای دیاریکردنی وادەیەک بۆ چارەسەرکردنی گرفتەکان بێ وەڵامی زانکۆ ناڕزایی قوتابیانی بۆ خۆپیشاندان و ڕێگەگرتن گۆڕیوە. جەلال محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.